گفتوگۆکانی نێوان هەردوو حکومەتی هەرێم و عێراق بۆ گەشتن بە ڕێککەوتن لە سەر خاڵە جیاوازەکان بەردەوامە. لە دوایین کۆبوونەوەی نێوانیاندا حکومەتی هەرێم و حکومەتی عێراق لیژنەیەکی هاوبەشیان بۆ چارەسەری کێشە هەڵپەسێردراوەکان بەپێی دەستوور پێکهێنا. بڕیاریش وایە هەفتەی داهاتوو لیژنە تەکنیکیەکانی هەرێم و عێراق لە بەغدا کۆببنەوە. پاش کۆبوونەوەکەی 25 ی تەمووز کە تا کاتژمێر هەشتی شەو بەردەوام بوو، لیژنەیەک لە ژێر ناوی لیژنەی باڵای هاوبەشی حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ئیتیحادی ڕاگەیەندراوێکی بڵاوکردەوە کە تێیدا هاتووە، لیژنەی باڵای هاوبەش تایبەت بە چارەسەری کێشە هەڵپەسێردراوەکانی نێوانیان بە سەرپەرشتی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و جێگری سەرۆکی حکومەتی ئیتیحادی بۆ کاروباری وزە بە مەبەستی دۆزینەوەی چارەسەرێکی دادپەروەرانە بۆ کێشە هەڵپەسێردراوەکان بەپێی دەستوور کۆبوونەوە. ئەو لیژنەیە سەبارەت بە کۆبوونەوەکە ئاماژەی بەوە کردووە، لە کەشێکی ئەرێنی و لێکتێگەیشتنی هاوبەش و نیازپاکی گفتوگۆ لە بارەی دۆسیە سەرەکییەکان کراوە، بەتایبەتی پرسی ناوچە جێناکۆکەکان و کێشە دارایەکان و بودجە و پرسی نەوت و غاز. بەپێی ڕاگەیەندراوەکە، هەردوولا لەسەر دانانی میکانیزمێکی کردەیی بۆ لێکۆڵینەوە لە وردەکاریی پرسە هەڵپەسێردراوەکان ڕێککەوتوون، ئەوەش لە ڕێگای پێکهێنانی چەند لیژنەیەکی تایبەتمەندی تەکنیکی لە وەزارەتە پەیوەندیدارەکان لەژێر چاودێری لیژنەی باڵای هاوبەشدا. پاش ڕیفراندۆم و پرۆسەی سەربەخۆ فرۆشتنی نەوت کە بە بڕوای چاودێران هەردووکیان شکستیان هێنا و پێچەوانەی ئەو بەڵێن و بانگەشانە بوون کە بەرپرسانی پارتی و یەکێتی باسیان دەکرد و بە گوێی هاوڵاتیانیاندا دەدا، بە جۆرێک لە دەرەنجامی ڕیفراندۆمدا زیاتر لە نیوەی خاکی هەرێمی کوردستان ڕادەستی حەشدی شەعبی کرا و هاوڵاتیانی ناوچە جێناکۆکەکان ڕووبەڕووی ترس و تۆقاندن و ڕفاندن و ئاوارەبوون بوونەوە. هەروەها بەهۆی پرۆسەی سەربەخۆ فرۆشتنی نەوتیش کە ئاشتی هەورامی وەزیری سامانە سروشتیەکانی پێنج کابینەی ڕابردووی حکومەتی هەرێم بە ئەندازیارەکەی دادەنرێت، حکومەتی عێراق بەشە بوجەی هەرێمی بڕی، بەمەش حکومەتی هەرێم شکستی هێنا لەوەی کە بتوانێت بۆشایی بڕینی بەشە بودجەی بەغدا لە ڕێگەی سەربەخۆ فرۆشتنی نەوت پڕ بکاتەوە و سیستمی پاشەکەوتی بە سەر فەرمانبەراندا چەسپاند و لە ماوەی سێ ساڵی قەیرانی دارایی نزیکەی 17 ترلیۆن دیناری لە مووچەخۆران بڕی و پێی نەدان. لە ئێستادا و پاش ئەو شکستانەی کە کابینە یەک لە دوای یەکەکانی حکومەتی هەرێم تووشی بوویەوە، یەکەم کاری سەرۆکی نوێی هەرێم و سەرۆکی نوێی حکومەت سەردانیکردنی بەغدا و جەختکردنەوە بوو لە هەماهەنگی و پابەندی هەرێمی کوردستان بە دەستووری عێراق، ئەمەش دەرخەری ئەوەیە دەسەڵاتدارانی هەرێم باش لەو ڕاستیە گەشتوون کە لە ماوەی 28 ساڵی حوکمڕانیاندا نەیانتوانیوە ژێرخانێکی ئابووری بەهێز بنیات بنێن کە بەرگەی قەیران بگرێت، هەروەها لەوەش دڵنیان کە پەیوەندیەکانیان سەرەڕای ئەوەی بە نیشتیمانی نەکراوە و سەرجەمیان لەسەر ئاستی کەس و بنەماڵە و حیزب داڕێژراون، ئەوەندە بەهێز نییە کە لە کاتی تێکچوونی پەیوەندییەکانی هەولێر و بەغدا بتوانن هەرێم لە ژێر فشارەکانی حکومەتی فیدڕاڵی دەرباز بکەن. هەر بۆیە هەردوو سەرۆکایەتی هەرێم و حکومەت سەرەڕای ململانێ شاراوەکانیان دەیانەوێت لە ڕێگەی توندوتۆڵکردنەوەی پەیوەندییەکانی نێوان هەرێم و بەغدا خۆیان لە دووبارەکردنەوەی هەڵەکانی ڕابردوویان بپارێزن.